اصل و دکین ک دزاین امرویا د 39 سالی پروسین فالی بارزانی کانا کله کوتا کانی تموز سرته مانگیا بی سالی 1983 حکومت بعزلا کومل گزورم لیکاندا 8000 بارزانی به سر شون کرد کانی کله پیشتر دله کومل گزورم لیکاندا نشته جکرابون بارزانی کان پاج گرتنیان گواسترانو خواری عراق و هر وه روانی پاریزگای مسناکر بریارم روش رفاتی صد انفال کرابی بارزانی کان کا دونه گرندرانو بو هرمی کوردستان لا ري رسمي كي تيبه دام رو لمونمنتي بارزاني كان لغوندي بارزان بخاق بسبردرين اما لسرم بابتا قفتوكو زيات ركين كاس بارد بياد ينفالي بارزاني كان اما قفتوكو زيات لغل ميوانا كمانا كين كراستو خول استوديو لغل من آماده بيش اسو امين ماستر لبواري جينو سايت كاك اسو بخير بي زور سپاس سپاس بو آماده بوند باري عزيز و سپاس مليارا و پیجوی بملايتو سري رزونا وازش بو قربانياني بارزانی خود با بلین جینو سیدی بارزان دنوینم دمید پی بلم که پیامی جنابت بو امروژو چیه؟ براسی امروژو اگه هر روژه که دیگه گلی کرد مای اویه که جیاواز لو عاطفه که دو روژ پیو اتلین و اگرین و دو اواز لیدینین اکره پیامی من او بی که اما قضیه که زور گوریه و قضیه که نتویه ناچه تخانه اوی تنها هی بارزانی کن بیان هی گرمانی کن بیان هی سلیمانی بیان این هولر بی بلکو اتوانم بلم هی همو کرده و همو کرده توانیت اعتزاز باو که که قربانی لو شوی داو تاوکو اوی نتوکی بمینه توا و بتوانیت لسر پی خوی خوی را گرد لرجالاتی که رجالاتی ناو راسته که اتوانم بلم همو چاوکان لسر اوی ام نتویه چون لناو ببری باشا کاگ اسو اگر بین به کورتی پیناسی کی جنوساید یا خود بابلین انفال بکین دبه چون باسی بکین بله پر سیاره کی جناب دو بشه بشی کی وای که او زانستی که من خوندوم و ماستر متهینا و پیوتری انسوپولوژیا و تا زانستی مرو ناسی مرو به همو بعد کانیوم انسوپولوژیا کلتور لزانستی انسوپولوژیا کلتورا جواز لو پیناسانی که یاسایکا جواز لو پیناسانی که زانستی سیاسی کا جینوساید بریتیا لناو بردنی سمبولکانی کلتوری نتویک واتا جینوساید بریتیا لقر کردنی کلتوریک جینوساید تنها بریتی نیه لجماره تنها بریتی نیه لوی کل روی عدد و جماره که کم بیت لاوازه و جماره که زور بیت او کات ابی بقضیه بلکو بریتیا لحول و حولدانیک بو اوی که کلتورکانی سمبولی کلتورکانی نتویک لناو ببره باشه جناب باس لو کر کا ماستر نامت نه هروها تو جنوت او تو جنی کله ماستر نامه کا ذکر دوت سبارت بجن سادی بارزانی کان چون باس د لا قناغي انفال کردنی بارزانی کان کرد ولا تو جنو کتا بله تو جنو کی من بریتیا ل تركيز كدنا سر رهند جينوسايد يكاني انفال باشا و بشويكي گشتي بشويكي گشتي وانفال خوي بو خوي وكو نابك اتوانم بلم بريتيا لا قناغي كلا مانجي شباتي صالي 88 ودس بيكا ولا مانجي ايلولا وكوتايدي امريكا بريز ديلي قركردني بارزاني كان ياخذ لنا وبردني 8000 بي اي بارزاني اكويتا بيش بيش انفال وات الناوي انفال لنا راو وكو لاني اكاديمي وكو لاني نسراو شو كبير ما نتشي خودي انفال لان او كسانيك جينوسايد ان كردو انا وك هلب جير راو وبيش نياري دو كزبو يك ببلي يكم صدام بو ودو او سلطان هاشم بو كفريق ركني يكم بولو سردميا وات امدو كسب يش نياري او ناويان بو كردو و ربط كراوته ب توالا كردنوي بدر و فيلاقي بدر بابلين لا وكو بلين لا تشون الله لشار بدر او تيرمانيكا اتوان بلين لا تيرمي اينيو زاراوي اينيو وريان كرتوا انفال بريتي لو هشت قناغي كلا مانجي شباتي صالي اشتا واشتا ودس بيكا ولا مانجي ايلو لوكو تايدي بلان امي بسر بارزاني كان هاتوا لاتيكستكانا او عندي كمان برشاوم كوتو تو جينوم لسر كوتوا بيوتري بري جينوسايد ستيبس واتا او هنگاوانی که سرطان یا خود پیش جینوساید کردنی گلی کن بناوی گلی کرده و که 8000 بارزانی لسالی 83 دبریان بغدا و بیرمانده چه لبغدا استعرازیان پی اکرید بشوی که سوکایتیان پی اکرید و به دیرچاوی خلک و بشوازی که قیزون دردکون و دریان دخن یعنی حکومتی بعض دریان دخه لدوایا نرن بو خواری عراق بو بوسیا لبه رمی دکریانو دکوجره باشا لا ماسترنامه کدا توجینو لا توجینو کدا کبو ماسترنامه کدا انجام داوا بابلین او جی جوازیم توجینوی جنابت ک کردو ته لګل توجین نه خو ی کاندا کل سر جینوساید کراوا شو جوازی کی هه بله اویکه گرنگ به خوشبختانه توانم دو جوازی گرنگ درخم
یکم هەوڵم داوە هەموو ئەو دەنگانەی کە لە دەرەوەی نووسینی کوردی و دنیای کوردی ئێمەن ئەنفالیان خوێندوێتەوە و ڕێیان بەرامبەر ئەنفال و وە بۆ چوونیان و توێژینەوەیان کردووە لەسەر ئەنفال هەوڵم داوە هەموویان کۆکەمەوە تاوەکو بتوانم نەتیجەیەکم لیانەوە دەستگیر بێ بزانم ئەوان ڕێیان چییە سەبارەت بە ئەنفال و ئەوان چۆن ئەنفالیان خوێندوێتەوە چکە من زیاتر تەرکیزم کردوە سەر پرۆسەی ئەنفال وەکو باسم کرد ئەو هەشت قۆناغی کە تێپەڕی و ناوی ئەنفالە کە ئەتوانم بڵێم جینۆسایدی گەلی کورد لە بابڵین لە سەدەی ڕابردووە لە ئەنفالە گەشتوتە لووتکە بەوەی کە بەپی زانستە کۆمەڵایەتەکان و بەپی ئەنسۆپۆلۆجیای سیاسی سەدەی بیستەم نابێکی دیکەی هەیە لە ئەنسۆپۆلۆجیای پێوتری سەدەی جینۆساید واتە نەخشەیەکی هەیە ماپێکی هەیە بۆ جینۆساید زۆربەی زۆری ئەو جینۆسایدانی کە ڕوویداوە لە جیهانە لە سەدەی بیستەما ڕوویداوە وە کۆتاییەکەی تەقریبەن پێش کۆتاییەکەی جینۆسایدی گەلی کورد بووە کە پێی دەوترێت ئەنفال ئەمە خاڵێک خاڵی دووهەم ئەوەی کە گرنگە لە ڕووی ئەنسۆپۆلۆجییەوە واتە لە ڕووی کللتوریەوە ئێمە چۆن بتوانین بیسەلمێنین کە ئەنفال جینۆسایدە چکە لێت ناشارمەوە مشتومڕێکی زۆر ئەکادمی تون هەیە لە دەرەوەی دنیای کوردی و نووسینی کوردی و ئەکادمیای کوردی لەوەی کە هێشتا ئەنفال نەبوو بە جینۆساید نێما یەکەم جارە من لە میدیاکەدا دەگەشتیتە دەرەنجامی بەڵێ ئەوەی کە زۆر زۆر گرنگە ئێمە چۆن بتوانین ئەوەی کە بۆ نمونە توێژەرێکی وەکو یۆس هیلتەرمان قەنەعەتی وایە ئەمە ئەحداسێکە لە بینی دوو شەڕی شەڕی دوو نێوان دوو وڵاتە وەکو ئێران و عێراق ئەوەی چێکە لەو خاڵە لاوازانی مەسەرن ئێمە چۆن بتوانین زیاتر ئەنفالی پێ بەهێز ئەنفال لاواز دەکا بەڵام ئێمە ئەتوانین لە ڕێگەی دیکەەوە وابکەین ئەنفال بەهێز بێ بۆ جینۆساید ئەوەی کە زۆر گرنگە ئەم زانستە چۆن ئەتوانێت خزمەتی قەزی کوردی بکە خزمەتی ئەنفال بکە و خزمەتی جینۆساید بکە بەپی زانستی ئەنسۆپۆلۆجیای کللتوری جینۆساید واتە لە ناوبردنی کللتور ئەمە کە زۆر وازە هە بۆی بینەران ئاگانی بزان کە بەستیان ئەم مەبەستی چیە لە جینۆساید جینۆساید واتە لە ناوبردنی سمبولەکانی کللتوری نەتەوەیەک و ئەوەی کە سمبولی نەتەوەیەک دەپارێزرێ ئەوەی کە کللتوری نەتەوەیەک دەپارێزرێ ئەو بزوتنە نەتەوەیە کە هەیەتی لە کوردستانە تعبیر کراوە لە دوو هێزی گەورە کە پارتیوە چێتین و هەروە هێزەکانی دیکە کە کاتی خۆی ناونراوە بەرەی کوردستانی کاتی خۆی ئەنفالکە کرا ڕاستە بۆ لە ناوبردنی خەڵکی سیڤیل بوو ئەوە دیار بوو بەڵام ئامانجە سەرەکیەکەی لە ناوبردن و قڕکردنی ئەو جێگانە بوون کە سەرچاوی ئەم بزوتنەوەی ناسیۆنالیزمی کوردیەیە کە هەوڵی مانەوەی پاراستنی کللتوریێک دەدەن واتە زانستی ئەنسۆپۆلۆجیا پێیوایە کە ئەجینۆساید بریتە لە ناوبردنی کللتوری نەتەوە بێگومان هەر ئەنفالکردنی کورد جینۆسایدکردنی کورد سەرچاوەیەکی گرنگە ئەگەر بەکارتێ نابێت هەر بۆ خۆی بخۆی بۆ خۆی لە خۆیان سەرچاوەیەکە بۆی کە لە توێژینەکەدا بەکارە هەنابێ هیچ سەرچاوەیەکی دیکەت لە هیچ شوێنێکی دیکەەوە کۆ کردوەوە بۆی کە توێژینۆکەتی پێدەوڵەمەند کەیت و هەروەها بتوانیت بە شێوەیەکی زۆر بەهێزتر جینۆسایدی گەلی کورد بە تایبەت کە ئەمڕۆ ڕۆژی جینۆسایدی بەرزانیەکانە با بڵین زیاتر بیسەلمێنیت و بیناسێنیت بۆ پێیکە جەنابتان ماسترنامەکەتان لە ئەوروپا بەدەسێنەوە بەڵێ ئەوەی کە زۆر زۆر گرنگە ئێمە لە وەسەتێکی ئەکادمیا بووین بەداخەوە کورد هەر خۆی بۆ خۆی زۆر نەناسێنرا بوو وەکو قەزەیە کە هەیەتی وەکو ئەنفالۆک و ئەو هەموو شتانە ئێمە بەدەر لە بابەتی توێژینەوەکەمان چەندین سیمینارمان کردووە و چەندین بابەتی ڤیدیۆیی و سکرین ئەوانەمان لە زانکۆکانە عرض کردووە بۆ پرۆفیسۆرەکانمان بۆ مامۆستاکانمان بۆ ئەو قوتابیانەیە کە لە وڵاتە جیاوازەکانەوە هاتوون بەشێکیان باوەڕ یعنی نەدەچوو بە عقلیانەوە کەشتی ئاوا ڕوویدابێ لە کوردستانە و لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا من لەگەڵ پرۆفیسۆرێکی جوولەکەی بەڕاستی کارم دەکرد لێت ناشارمەوە زۆری پێچ و هەتاوەکو وشەی ئەنفالی پێ فێرکەم لە دوای ئەوە کۆمەڵێک سەرچاوی باشی پێنیشاندام کۆمەڵێک خەڵک کۆمەڵێک شوێنی دیکە گەڕام هەر بەو مناسبەوەی کە باسیکەم بەخاتری ئەوەی کە توێژینەوەکەم وەک ئەڵێ ئەو دەنگانە کۆکەمەوە کە باز لە ئەنفال کراوە بۆ نمونە کتێبخانەی بەرلین کتێبخانەی فەڕەنسا کتێبخانەی خاچی سووری نێودەوڵەتی لە جنێف کتێبخانەی بوداپێست لە هەنگاریا ئەو جێگانی کە زیاتر تەرکیزیان کردووەتە سەر مۆزەخانەکان بە تایبەتی ئەو جێگانی کە تەرکیزیان کردووە سەر هۆڵۆکۆست و لە ناوی شاندا جینۆسایدکردنی ئەو نەتەوانەی کە لە دوای هۆڵۆکۆستەوە جینۆسایدبارەت بە جینۆسایدی گەلی کورد و کتێبخانانەدا بەدیەکرا بەشێکی تایە بەڵام بەڕاستی لە چاو جینۆسایدی ڕواندا لە چاو کەمبۆدیا لە چاو جێگاکانی دیکەە ئەتوانم بڵێم زۆر زۆر کەم هۆکاریە بۆ چێگەڕێتەوەکە جینۆسایدی گەلی کوردیش هیچ کەمترێک نەبووە لەو جینۆسایدانی کە جەنابەت باسە کرد بەڵێ هۆکارەکەی بەڕاستی ئەگەڕێنمەوە بۆ لاوازی ئێمە مەمثلەن ئێمە ئەم خەڵکانی کە دەچینە دەرەوە
ناتوانی بە شێوازێکی زیاتر کار لەسەر ئەم قەزەیە بکەین و ئێمە تەنها نەک لەسەر توێژینەوە ئێمە دەبوو لەسەر ئاستی سینەما لەسەر ئاستی سیاسەت لەسەر ئاستی پەروەردە کارێکمان بکردایە بە شێوازی لە شێوازەکان ئیستیسماری ئەم قەزەیەمان بکردایە کە ئێستا ئێمە بە ئەنفال بناسرێنایە لە جیهانە کە ئێستا ئێمە بە ئەنفال مانتوانایە شوناسێک دروستکەین بۆ خۆمان کە کەس نەوێرە جورئەتی ئەوە نەکا جارێکی کە پەلامارمان بە باشان بەداخەوەمان نەکردووە و ئەوەی کە زۆر زۆر گرنگە قاموسی ئۆکسفۆرد هەیە ساڵانە دەردەچێت ئەو ئێمە ئەزانین لە ئۆکسفۆردا ئەنفال تا ئێستاش جینۆساید نییە بە شێوازێکی بخۆت بەڵکو بریتە لە تێکەڵەیەک لە جینۆساید و لە پاکتاوکردنی ڕەگەزی کە لە کاتێکا یەکێک لە هەوڵەکانی توێژینەوەکەی من بوو ئەوە بووە کە بیڵێم ئەمە ئەنفال جینۆسایدێکی پوختە و پاکتاوکردنی ڕەگەزی نییە پاکتاوکردنی ڕەگەزی و جینۆساید دووشتی زۆر جیاوازن کە ئەگەر کات هەبووە باسمەکرد جیاوازەکە لەکوێ کاگاسۆ ئەگەرم بین باسی کۆمەڵکوژی بارزانیەکان بکەین لە جینۆسایدی گەلی کووردا چۆن خۆت با بڵین کۆمەڵکوژی بارزانیەکان دەکەوێتە کوێی جینۆسایدی گەلی کووردەوە بەڵێ ئەو پرسیاری کە بیدایەت کردمان ئێمە بیرمان نەچێ ساڵی لە مانگی چواری لە چواری سپتەمبەری ساڵی هەشتایە حکومەتی عێراق دەستی کرد بە داگیرکردنی ئێران وەتە دەست پێشخەرەکە یەکەم جار ئێران بوو خلاصە ئامادەکاری تەواوی بۆ کرابوو بەڵێ ئامادەکاری تەواوی بۆ کرابوو بە خاطری ئەوەی کە بەشێکی گەورەی خاکی ئێران داگیر کرێت و لە دوای ئەوە ئێران بە هاوکاری هێزە کوردیەکان بەشێکی زۆری مانتیقی حاجی ئۆمران و پێنجێن و قەڵازی گرتەوە لە دوای ئەوە لە ساڵی 1970 لە تۆڵەی ئەمە حکومەتی عێراقات چی کرد بارزانیەکانی گرت بە شێوازێک لە شێوازەکان هەمویانی کۆ کردەوە و باسم کرد یەکەم جار دارنی بۆ بەغدا لە دوای ئەوە ڕەوانەی بوسەیی کردن لە خواروی عێراق و لەوێ کوژرا ئەم هەوڵانە هەمووی بریتە لە زنجیرە هەوڵێکی حکوومەتی یەک لە دوای یەکەکانی عێراق لەوەی کە هەر سەر هەڵدانی کە ڕووی دابێت لە کوردستانە نەتیجەکەی بە کۆمەڵکوژی دەستی پێکردووە واتە پێش بارزانیەکان ئێمە فەیلەکانیشمان هەبووە و پێش فەیلەکان ئێمە یەزیدیەکانمان هەبووە پێشووتر لە سەردەمیە با بڵێن کۆنەکاندا هەموو ئەمانە توانم بڵێم ئەچێتە خانەی لە ناوبردنی نەتەوەیەک بە ناوی نەتەوەی کورد باشە کاگاسۆم توێژنی کە جەنابتان لەسەر بابەتی جینۆسایدی گەلی کورد و هەروەها ئەنفالی گەلی کورد ئەنجامتان داوە و پێی و دەرەنجامانەی کە هەیەتی باست لەوە کرد کە دەرەنجامێکی باشە دەستکەوتووە لە ئەنجامی توێژینەوەکەدا تا ئێستا ئەنی هەوڵت داوە کە پێشکەشی بکەیت یاخۆت با بڵێین بە دامەزراوەیەکی تایبەتمەند بە بواری جینۆسای دەگەرەمە و کو دوا پرسیار لە جەنابتانی بکەم بەڵێ یەکەم جار کە نەتیجەی توێژینەوەکەم دەرچوو وەک ئەوەی کە خوێندکارێکی کورد لە سەر ئاستی وڵاتی هەنگاریا ئەوە لە سەر ئاستی یەکێک لە باشترین زانکۆکانی جیهان کە پێوتێ زانکۆی یاڵتەواتە ئێتڤۆژ لۆران توانیوەتی پلی یەکەم بەدەستبێنێ لە ئاستی ئیمتیازەوە یەکەم جار وەزارەتی خوێندنی باڵام لێ ئاگادار کردەوە بەڵام بەداخەوە وەزارەتی خوێندنی باڵا بەپێی ئەو ڕێکارەڕۆتینانی خۆیان گوتم بەس تەنها ئەوەندەی با من بەردەوام بم لەم بوارەیە و بتوانم زیاتر قاڵبمەوە چکە پرۆفیسۆرەکەم تەوسی ئەوەی کردبوو کە من لەو بوارەیە بەردەوام بم تاواوکو بگەین نەتیجەیەک ئەوان وتیان نەخێرە بێبیتەوە و بە کۆمەڵە ڕێکاری ڕۆتینیا هەتا ئێستاش قەزیەکەم لە وەزارەتی خوێندنی باڵایەوە خۆی ماوەتەوە هیچ دەست پێشخەریەک نەکراوە بۆ ئەوی من زیاتر هەنگاو بنێم لە ڕووی میدیاییەوە مجموعەیەک میدیام لێ ئاگادار کردووە بە خۆشحاڵیەوە و بەبێ مجامە لە ئیڵێم یەکەم کەناڵ کە زۆر بە پێشوازیان لێکردن زۆر خۆشحاڵمون لەوەی کە ئەم قەزیە بخینە بەرباس و لێکۆڵینەوە کەناڵی کورسات بوو کە منیش وتمە پێیان هەر شتێک بە من بکرێت بەوەی کە بتوانین سوودێک بگەیەنین بەم قەزەیە بەسەر چاو لە خزمەتانە دەبم واتە لە ڕووی میدیایی و کەناڵی کورسات تا ئێستا یەکەم کەناڵی میدیایی و هەوڵەکانمان دەست پێدەکا بە هاوکاری مجموعەیە برادر کە کۆمەڵ سەردانی کۆمەڵی سەنتەر بکەین تاوەکو بتوانین لە بابەتێک لە بەشێک لە بەشەکانی توێژینەوەکەما کە پێی ئەوترێت بە ئینگلیزی پێوترێت سیمپل ئەنتروپۆلۆجی واتە ئەنتروپۆلۆجیای سیمبولی ئێمە چون بتوانین مۆنۆمێنتەکانمان بەهێزکەین ئێمە چۆن بتوانین مۆنۆمێنتەکانمان ببژێینەوە بۆی کە ببێتە شوێنی ئیستیسماری ئێمە یعنی لە عالەمە ئەو جێگایانی کە جینۆسایدی تیاکراوە خەڵکی ڕۆژانە دەچین سەردانی دەکەن بە پارە سەردانی دەکەن لەخ بە خاطری ئەوەی کە قەزیەکەیان ببێ بە قەزەیەکی گەورە ئێمە مۆنۆمێنتێکمانەیە لە جێگەیەکی زۆر دوور لەوانەیە ساڵی یەک جار ئەگەر وەفدێکی بیانی یا میوانێک بێ بچێتە ئەو جێگایە کە لە کاتێکا دەبوو ئێمە لە ناوەندی شارە ئەومان هەبێ یەک نمونەی بەسیت بۆ جەنابەت بێنمەوە 62 جووت پێڵاوی
جوكان لسر رباري دانوبا شصت دو جود بيلاوي جوكان لسر رباري دانوبا باش. تقريبا اودا تشيتا نزيكي 80 صال و ابو 80 صال نزيكا بيتوا 78 صال تقريبا طواو كردوا حتى يستا او بيلاوان لسر او لسر دانوب خلقي دا تشيتا سدان عندك وكو ميموريا وكو يادوريا ك 62 جولويا رامي كراونو بالان بيون راو خراون تناو دانوبا بلن. اما بو خوي بو خوي روجانه خلق سردان عندك لجيكا كاني ديكا با مشكل لنا وراستي برلينا برليني باي تختي المانيا هولوكوست كبران بر سفارتي امريكا يك يك كل شوي انا قورا كان كروجانه خلقي سردان دكا ام تيجينوي من توصيتي يا بويك اما تشوم بتواني مونومنت كان من بوجينو بلاني كم اما تشوم بتواني من الله كان من روجانه سردان يمكن لا تزغاغاني خو عندنا تاوكو بيان بلين تشي ريداو بيشتر السبار بمنا تويا وشون بتواني رزق قربانك اما بو هيويك هموكس بتواني همو لاني كي بيوندي دار هز بو بر برسياري تيبكاتو بتوانن كا تنجي كردو هروها او تاوانو كارساتي كبسرغلي كردها تو بتاتي لجيهان دابين اسينو بتاي بدل سراسين دولتي بجينو سيدي بن اسينن زور سباس بو اسوا مين ماستر لبواري جينو سيد سباس بو كلغلمان اماده بويد بخير هاتي دوباره سباس بو ايور زور سباس